ئەو ئێستاش هەر درۆکەی وەکو جاران. ئەکرم دوو مانگ و نیوی تەرکم کرد، ئەخیرەن چوومەوە سەری. باوکم بە زاتی خوا بۆ تەرک ناکا. قەسەم بەو خودای دەیپەرستین بە هەر سەد ناوەکەی خوای متعال بە سیفات و ناوە جوانەکانی. وەڵاهی لەبەر ئەوە نەبا ئێستا وام لێ دەکرد ئەو کابرایە لە تیک تۆکا سەری خۆی هەڵگری بار کرد. برا بۆ درۆزنە. لەسەر تا یەکیشم لەسەر بڵاو نەکردیتەوە کە ئەوەی لە ئامانج لە بەرنامەم دابوو ئەوانەی من ئەناسم 20 ساڵە لە دەزانن چۆن مەرحەلە مەرحەلە پێدا ئەچم. برا ڕۆ بەرزان سوکی حەتی حەتی بەس لەبەر خوا ڕامگرتیە ئەو فەرموودە و ئەو وەعدەش بە خوای دادم ناتوانم بیکەم نا قەسەمەن باللە وام لێ دەکرد سەری خۆی هەڵبگری ناوی خۆشی بگۆڕی بەس تازە هەرچی بڵێ بێ فایدەیە و هەمووتان شاهێد بن. لەبەر خوا ڕامگرتیە قەسەم بەو خودایە دەیپەرستین وەعدی مامۆستا عەبدولا جاف و مامۆستا بەدران و مامۆستا کۆچەر کە خوجیدیەکە لێرە مابی مامۆستا ئەنەس کوردی و مامۆستا هاوکار ئێش شەریف و مامۆستا هێرش وەن و دە 12 کەس تریش لەوێن دەربوون هەموو چەندین ئایەت و فەرموودەیان هینا. هەتا وتیان کان محقا ئەگەر لەسەر حەقیش بووی پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی زامنی بەیتەکەت بۆ دەکەم. لە کۆتاییدا ئەمن وتم با نەڵێم پیاو نەمایە. فەرموو مامۆستا. کاک بارزان بێ زەحمەت تۆ تۆزێ باسی بوختانمان بۆ بکە ئەزیەت نەبی. بەسەر چاو یەک دەقە بۆ مەزبەلەی ئەوە باسەکەی باسی بوختانی واتە بۆ ناو مەزبەلەی ئێ فەرموو هەر شتێ بە قەسف موسڵمانێک بێ. بزانە بزانە ها بەربوو ئای عەمرت نەمینێ وەڵا.